سڵاڤ و ڕێزن گەرم گەلی تەماشەڤانن دەمێ لە هەڤگەهاندنا کوردان کورد کونەکشن ئەم هیڤی دکین بەرنامە ڤێ جارێ بدلێوە بە. بینەران ئیرۆ ئەم لە پێش کۆنگرسی ئەمریکینە جهێک و بالا جیهانێ لەسەر بوو بۆ دەمێ چەند هەفتیان کا کەنگی بگەها ڕێکەفتنەکێ ژ بۆ پەسەندکردنا بودجەیا ساڵێ کو ببوو ئەگەرە هەندێ حکومەتە ئەمریکی یان پشکەکە کارێن حکومەتێ بێ دایخستن و هەر وەسا بلندکردنا ئاستێ دەینان بێی ڕێکەفتنا لەسەر ڤان دوو بابەتان وێ بێ سەروبەریەک ئابووری لە ئەمریکا و بەلکو لە جیهانێ ژی پەیدا ببە. لە داوی و پشتی دوو هەفتیان کۆنگرس گەهشتە وێ ڕێکەفتنێ و کارێن حکومەتێ هاتن ڤەکرن. مە ڕاپۆرتەک ژ ور هەیە. دیسان مە ڕاپۆرتەک ژ هەرێما کوردستانێ هەیە سەبارەت لێڤەکۆڵینا لەسەر شینەوارێن دیرۆکیێن هەرێمێ. مامۆستایەکا زانکۆێ لە هەرێما کوردستانا ئیراقێ بەحسێ بلندبوونا ژمارە زانکۆیان لە هەرێمێ دکا و کاریگەریا وان لەسەر بلندکردنا ئاستێ زانستی. دیسان مە ڕاپۆرتەک هەیە ژ مۆسکۆ کا چاوا دبە باژاڕێ هەری مەزن لە جیهانێ بە ژمارە موسڵمانان. لە ڕۆژا بەرنامە خواردنێ یا جیهانی بەرنامێن خواردنا زاڕۆکان لە خوێندنگەهێن ئەمریکی چاوایە. سڵاڤن دووبارە گەلی تەماشەڤانن هێژا. وەکی مە گۆتی بەری دوو هەفتیان حکومەتە ئەمریکی هات گرتن ژبەر ڕێکنەکەتنا پارتیێن کۆنگرسی کۆماری و دیموکراتان لەسەر خەرجیا ساڵیا ئەمریکا. پشتی مشتومڕا پتر ژ دوو هەفتیان دوه کۆنگرس گەشتە بڕیارەکی و ئەو بڕیار پەسەند کرد کو بودجەیا ساڵێ بێد بەردەستکردن ژ بۆ حکومەتە ئەمریکی و هەروەسا بلندکردنا ئاستێ دەینان ژی کو خەزینەیا ئەمریکی بکاربە کار و بارێن خوە بڕێڤە ببە. ئەڤجا دگەل کو جڤاتا نوێنەران بڕیار پەسەند کرد سەرۆک باراک ئۆباما ئەو ئیمزا کرد و بووە قانوون و ڕێ لە ڕاکەتنەکا مەزنا ئابووریێ ئەمریکا گرت. جڤاتا بە پڕانیا کۆماریان بڕیار دەرباز کرد بە 285 دەنگان لە هەمبەر 144 دەنگێن دژ. جڤاتا نوێنەران ڕازی نەدبوو بودجەیا ساڵێ پەسەند بکەتن ئەگەر خەرجی لەسەر بەرنامە تەندروستیا سەرۆک باراک ئۆباما نەهێتە بڕین. It has jeopardized our credit rating. ئەوی زیان گەهاند ئابووریا مە. بەرهەمێ گشتی ساڵانە 60 ژ سەدێ ئینە خارێ و باوەریا بکر و کاردارن بە ئابووریا مە سست کرد. سەرۆک ئۆباما و دێموکراتێن کۆنگرسê ne ئامادە بوون دانوستاندنا li ser vê pirsê bikin. Texmîn hene ku van 16 rojên girtina hikûmetê 24 milyar dolar ziyan gehandine aboriyê Amerîka. My hope and expectation is everybody has learned that. هیوادارم و وەهاش چاوەڕوانم هەموو کەسێ تێگەیشتبێ لەوەی هیچ هۆیەک نییە تا پێکەوە کار نەکەین، بۆچیش ناکۆکیەکانی نێوان لایەنەکان وەها بکەن نەگەینە ڕێکەوتن، هەروەها دڵنیایی بدەین کە ناخوازین زیان لە گەلی ئەمریکا بدەین کاتێ ناکۆکیمان دەبێت. Make sure that we're not inflicting harm on the American people when we do have disagreements. کۆماریێن کۆنگرسê negelek rehetin ji van encaman. Ew dibêjin eve serneketina siyasetên wan bû. Gelek ji wana taybet parêzyar gazinda dikin ji Serok Obama bi xwe û dibêjin ew ne weke Serokê berê Emerîkî Bill Clinton her dîsa yê Demokrat amade bû ji bo danûstandinan. Li demê girtina hikûmetê li demê Serok Clinton ew amade bû pitir danûstandinan bike lê Serok Obama niha xwe dûr dikir ji danûstandinan. This is a terrible deal. This deal embodies everything about the Washington establishment. سەودایەکی نەگونجاوە، هەموو شتێ تێکەڵ دەکا سەبارەت بە دامەزراوی واشنتن و گەلی ئەمریکا تووشی بێهیوایی دەکا. هێشتا مشتومڕی زۆر ماون و کەموکوڕی زۆر هەن، خەرجی زۆر، و بێ هیچ چەندوچوونێکیش هیچ شتێک بۆ بە ملیۆنان ئەمریکایی ناکا کە بەهۆی بەرنامە تەندروستیەکەی ئۆباماوە زیانیان پێکەوتووە. Provide relief for the millions of Americans who are hurting because of Obamacare. We had a year, we planned a year ahead to come to Washington to visit the monuments and. ساڵێکە داماننابوو سەردانی واشنتن بکەین، بەڵام کە هاتین مۆزەخانە و پارکەکان و ناشناڵ مۆڵ داخرابوون. ئیتر بەڕاستی بێئومێد بووبووین، بەڵام ئەمڕۆ وا بە کردنەوەی دامودەزگاکانی حکومەت خۆشحاڵین. A little bit of a travel, but I was disappointed with that. We've heard all kinds of other people having it affect them. ئەگەرچی کاریگەریی ئەوتۆی لەسەر من نەبوو، بەڵام بەڕاستی هەستم بە ئازاری خەڵکی دەکرد. تۆ ئەگەر سەیرێکی ئەم ناوەت بکردایە، ئەوا هەستت پێ دەکرد کە هاتوچۆ کەمە و بێدەنگی ناوچەکەی گرتووەتەوە. Even if you're not a part of it. بەلێ تەماشەڤانێن هێژا پەیامێ ڤەکرنا حکومەتێ گەلەک خوەش بوو. ئەمریکی دلخوەش بوون. مۆڵا نیشتیمانی نها ڤەکریا، مۆزەخانە ڤەکرینە، کۆنگرسێ ئەمریکی خەلک سەردانا وێ دکا. لێ ڕاستی ژی ئەوە ئەڤە نە چارەسەریا درێژدەمە، چارەسەریەکە دەمیە بتنێ بۆ چەند مەهان حکومەت دکارە خەرجیێ بکە یان حکومەت خەرجیش بەردەستش بۆ حکومەتێ و خەزینەیا ئەمریکی ژی دکارە پارە قەرز بکە بۆ بڕێڤەبرنا کاروبارێن خوە. ئەڤجا پشتی نێزیکی دوو مە هێندی دیسان ئەمێ ڤەگەڕنە ڤان دۆروبەران ژ بۆ بزانن کا لە ژێر قوبەیا کۆنگرسی ئەمریکی جارەکە دی مشت و مڕا لە سەر پرسێن ئابووری چاوا تێ کرن. ژ ڤر جارێ ئەم ڕوو بکەین هەرێما کوردستانا ئیراقێ و ڕەوشا ئەولەهی و تەناهیا کو لێ پەیدا بووی ئەڤە چەند ساڵە نە بەس ژ بۆ کارداری و کارداران بوویە جهەک خوەش و تەنا لێ ژ بۆ شارەزا و تایبەتمەندên شوینەوارên dîrokî jî niha rê xweş bûye ku karê xwe li wir bikin. Jimareka zankoyan û taybetmendên şûnewara niha li Herêma Kurdistana Iraqê vekolîna dikin li ser çendîn cihên dîrokî li wir. Me raportek ji Herêma Kurdistana Iraqê heye. کاتژمێر حەوتی بەرەبەیانە لە ناوچەی بەکراوای کوردستانی عێراق، تیمێکی ئاسەوارناسی لە زانکۆی هایدڵبێرگ بە خەبەرن و لە ماوەی کاتژمێری ڕابردوودا سەرگەرمی هەڵکەندنی خاک بوون. ئەم تیمە یەکێکە لە دەیان لەو تیمانەی ئاسەوارناسان لە هەرێمەکەدا کار دەکەن و ئەم تیمە سەرگەرم و سەرقاڵی گەڕان و هەڵکەندنی ئاسەوارە. شوێنی ئەم ئاسەوارە دەکەوێتە دەرەوەی شاری هەڵەبجە، ئەو شارەی سەدام حسین لە ساڵی 1988 دا کیمیابارانی کرد و 5000 هاوڵاتی کوردی شارەکەی کوشت. پیتەر مێڵگێرس بەڕێوەبەری کاری هەڵکەندنەکەیە، ناوبراو دەڵێت چاکبوونی ڕەوشی ئاسایشی دوابەدوای لە دەسەڵات خستنی سەدام حوسەین بە ڕابەرایەتی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا وای لە هەرێمی کوردستانی عێراق کردووە ببێتە شوێنێکی سەرەکی بۆ ئاسەوارناسان و This area was not investigated for a long time. There was only short periods of. دەمەکی درێژ ڤەکۆلین لە سەر شوونەواران لە ڤێ هەرێمێ نەهاتنە کرن و دەمەکی کورتە تەناهی لە ڤێ هەرێمێ پەیدا بوویە لەوە گەڕیان لە دوو شوونەوارا بەری نەها بزەحمەت بوو نەها هەرێما کوردستانێ هەرێما هەری ئارامە و ئەڤ ڕەنگە کار بساناهینە. Which is safe and where we can do something. لەگەڵ باشی ڕەوشی ئاسایشدا کوردستانی عێراق مەڵبەندی یەکێکە لە چڕترین ناوچەکانی ئاسەواری لە وڵاتی میسۆپۆتامیادا. جەیسن ئور لە زانکۆی هارڤەرد نەخشەی ئاشکراکراوی دەزگای سی ئای ئەی ئەمریکایی بۆ ڕووماڵکردن و دەستنیشانکردنی شوێنەوارە ئاساوارییەکان بەکاردێنێت. ناوبراو دەڵێت بۆم ئاشکرابووە هەرێمی کوردستانی عێراق شوێنەواری کۆنی بە دوو هێندی سووریا تێدایە و هەروەها بە چڕی دە هێندیش زیاتر لە باشووری عێراق و ناوبراو دەشڵێت هەرێمی کوردستان ئاسۆیەکی زۆری ئاسەواری هەیە. ئەم ناڤەندەکا شارستانیەتا ڤە شارتی لڤر دبینن، جه لڤر هەنە کەسی نەدیتنە و کەناڵێن ئەندازیاریێن هویرکار. تێدەنە. سیستەمێ ئاڤدانێ و رێخستنا ئەردێ چاندنێ کو قەت بەرێ مە تشتەک ژێ نەزانیە. bi rastî em li navenda yekem mezintirîn împeratoriyeta cîhanê ne. نزیکەی 70 کیلۆمەتر لە باکووری خۆرهەڵاتی شاری هەڵەبجەوە تیمێک لە زانکۆی پاریس شارێکی بچووک هەڵدەدەنەوە ئەوەی پڕە لە دیواری بەرگری و شوێنی ئامادەکردنی خۆراک و هەروەها گۆڕستان. لەو کاتەی ئاسەوارناسان بۆ دۆزینەوەی ڕابردووی هەرێمی کوردستان دێنە ناوچەکەوە، هاوکات کۆمپانیەکانی نەوت هاتوونەتە هەرێمەکەوە و بەدوای کێڵگە نەوتی دیکەدا دەگەرێن. بەلێ بینەرین هێژا ژمارە زانکۆیان لە هەرێما کوردستانا ئیراقێ زێدە دبە. لێ گەلۆ کارîgeriya wan li ser bilindbûna astê zanistî çend e? Eva naverokê hevpeyvîneka hevkarê me Balên Salih e digal Dektor Ferwerdîn Berzincî ku mamoste li çend zankoyên Herêma Kurdistanê li demê seredaneke wê ji bo Amerîka. بێشک ئێمە ناتوانین بڵێین بەشداریان نییە لە ئاست بەرزکردنەوەی ئاستی زانستیا، بەڵام پرسیارەکە لێرەیە ئایا بەپێی پێویستە؟ بەپێی ئەوەیە کە ئێستا لەم ڕۆژگارەیا لەم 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 چەرخەیا ئەبێ هەبێ؟ ئەوە جێی پرسیارە. نەخێر. لە بەپێی پێویست لەم ئاستی ئەم چەرخەی ئێستایا نییە زانکۆکانمان. بۆچی؟ یانی تەگەرەکە چییە؟ کێشەی ئێمەی کورد ئەوەیە شتەکانمان تێکەڵن، ناتوانی پەنجەی بخەیت سەر بڵێ تەنها یەک شتە، شتی زۆر زۆر تێکەڵاومان هەیە. ئاستی تێگەیشتنی خۆمانمان هەیە، یەعنی مەسەلەن. هەموو کەسێ مناڵ ئەخاتە مەکتەب هەموو کەسێ بچێتە زانکۆ بەبێ ئەوەی بزانێ بۆ ئەینێرێ بۆ زانکۆ. بیری لێ نەکردۆتەوە دوای چێکە ئەوە کێشەی ماڵ و مناڵ ماڵ و کەسایەتی بڵین بنەماڵە کێشەکانی تر مەسەلەن مامۆستامان هەیە ئیمانی نییە بەوەی کە کە ئیشەکەی ئەوەیە بەرزکردنەوەی ئاستی خوێندنە لەگەڵ ئەوەیە خوێندکارمان هەیە قوتابیمان هەیە هاتووە قەڵەم وەرەقەی پێ نییە. کێشەیەکی تریشمان هەیە ئێمە ئێمە سیاسەکەش سیاسەتەکەش تێکەڵی هەموو شتێ بووە یعنی سیاسەتەکە وای لێ هاتووە ئەگەر تۆ 5-6 هەزار تەلەبە امتحانی صنفی شەش هەیە هیچ لە ئاستی زۆ هەمووی لە ئاستی ئەویانە بچێتە زانکۆ تۆ زەختە زیاسەکە لەسەر ئەبێ هەمووی وەرگری کە هەموو وەرگرت هەر مەسەلە کوردیەکەیە زۆر و بۆر دەرەچێ ئەوەی کە ئەچێتە ناو زانکۆکەوە هەمووی لەو ئاستانیە کە بێ زانکۆ تەواوکە ئەبێ بە زەختێکیش ئەبێ پێی تەواوکی. باشە دکتۆر کە جەنابت ئاماژە بەوە دەکەی دەڵێی کاتێک کە خوێندکار دێتە زانکۆ قەڵەم و کاغەزی پێ نییە، ئەی کە دێتە زانکۆ ئایا کتێبی زانستی تەواوی بۆ دابین کراوە؟ ئەوەش ئەوەش کێشەیەکی ترە. من زانکۆ ئەزانم یان لە زانکۆیا دەوامم کردووە ماددەکەی کە ناوی زانکۆکەیان هەیە ئەو ماددەیە کە basic ە کە textbook ە نیەتی. نەخێر تەوفیر نەکراوە. بە مامۆستا ئەڵێم چۆن کتێبمان نیە؟ ئەڵێ کوا مۆدێلی کتێب ماوە؟ هەمووی ئێستا ئۆنلاین هەیە. ئێ بابە ئۆنلاین فەرقی هەیە لەگەڵ کتێبا. ما ئێستا لێرە لەم وڵاتانە هەموو کەسێک کتێبی خوێندنەکەی خۆی هەیە. ناتوانی بڵێی پێویست ناکای. بەڵێ مەسەلەی ئۆنلاین ئەمە یەکێکە لە بژارەکان، بەڵام ئایا لە هەمان کاتدا دەرفەت بەوە ئەدەن کە خوێندنیش بە ئۆنلاین بێ، ئەو کەسەی کە دەیەوێ بڕوانامەیەک وەربگرێ لە لە ئۆنلاینەوە بتوانێ بەردەوامی بە خوێندنەکەی بدا و بڕوانامەی خۆی بەدەست بێنێ؟ ئێمە لە کوردستانی خۆمانا کێشەکەمان لەوایە ئەوەنەمان غەڵەت و ئەوەنەمان غەدر و ئەوەنەمان شتی وا دیوە سیقەمان بە شت نەماوە لەبەر ئەو بێ سیقەیەش نەهاتوین حەلی بکەین هاتوین ئەها دەستمان بە کڵاوەکەی خۆمانەوە گرتووە وازمان لێ هێناوە ئەڵێین با ئەوە نەبێ ئەگینا بۆچی ئۆنلاین نەبێ بەڵام بەداخەوە لە کوردستانا ئۆنلاین موعتەرەف نییە نەخێر بە هیچ جۆرێک. دکتۆر فەروەردین، لە زانکۆکانی جیهاندا بە تایبەتی ڕۆژاوا و بۆ نموونە زانکۆکانی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاشدا هەموو ساڵێک مامۆستایەکی زانکۆ پسپۆڕێکی بوارێکی زانستی بێ یا بواری ئەدەبی بێ یا هەر شتێک بێ پێویستە پرۆژەی هەبێ پێویستە لێکۆڵینەوەیەکی تایبەت بەو پسپۆڕیەی خۆی هەبێ لە کوردستان ئەمە هەیە؟ ئەم ئەم داواکارییە ئەم recommendation ە هەیە بۆ هەموو مامۆستایەک ئەبێ توێژینەوەی خۆی هەبێ لە خیلالی ساڵێکا حەتتا پەنەڵتی لەسەرە ئەگەر تۆ نەوبێ لە خیلالی دوو ساڵا تۆ وەکو وەکو تەنزیل دائەبەزێنرێی بەڵام ئایا هەمووی پێی ئەکات نەخێر. دکتۆر چ جیاوازیەک هەیە لە نێوان زانکۆ حکومیەکان و زانکۆکانی کەرتی تایبەتدا؟ کامیان زیاتر لە پێشن؟ کامیان زیاتر بەشدارن لە پرۆسەی پێشخستنی زانستیدا؟ تا ئێستا زانکۆ حکومیەکان پێشکەوتووترن تا ئاستێکی زۆر. ئەو کەسانەی کە ئەچنە زانکۆ ئەهلیەکان ئەو کەسانەن کە خۆیان هەڵیان بژاردووە بەعزە خوێننێک ئێمە ئەوە موشکیلەشمان هەیە ئێمە مناڵەکانمان بە پێی دەرەجە ئەچێتە زانکۆکان یعنی مەسەلەن من من لە کۆلێجی پزیشکی دەرسم وتەوە تەوانێ من پرسیارم لە خوێندکار کردووە لە لە مەجموعی 50 خوێندکار تۆ بۆ هاتی بووی ئەبی بە پزیشک ئەڵێ من لەبەر لەبەر یان لەبەر باری کۆمەڵایەتەکە هاتووم حەزی لە خزمەتکردنی نەخۆش نییە لە خیلا لە لە ناو 50 کەسا 20 کە دوو کەس پێی وتووم من حەز لە مناڵیەوە حەزم کردووە ئاگاداری نەساغ بم و ئێش و ئازار نەهێڵم ئەمە بۆتە سەبەبی ئەوەی کە ئەو کەسانەی کە بۆ بۆ خوێندنە ئەهلیەکە ئەچن خۆیان هەڵی ئەبژێرن پێشکەوتووترە بن چکو حەزیان لەو خوێندنەیە کە هەڵیان بژاردووە بەڵام ئەوەی کە لە حکومیەکەی و بە دەرەجە هاتووە ئەوە حەزی لێ نیە لەبەرئەوە دوا ڕۆژێکی نابێ ئەگینا من هەتا ئێستا نازانم لەبەرئەوەی کە خۆم لە زانکۆ حکومیەکانم هەست دەکەم زانکۆ حکومیەکان هێشتا مستەوای بەرزترە لەوانی. مامۆستاکانی زانکۆ چەند بەشدارن لە دانانی بەرنامەی خوێندن؟ ئایا ئەمەش دەگەڕێتەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا یاخو هەر بەشە لە زانکۆیەکدا خۆی بەرپرسە لە دانانی ئەو بەرنامەی خوێندنە؟ لە زانکۆ حکومیەکانە؟ بەڵێ. بەڵێ لە زانکۆ حکومیەکانا ئێمە خۆی ئەبوو هەموو هەر هەر زانکۆیەک و سەربەستی خۆی هەبوایە بەڵام لەبەر زۆر هۆ لەبەر زۆر هۆ وای لێکراوە کە تا ئاستێکی زۆر زۆر کۆبوونەوەی ناوبەناو ئەکرێت بۆ ئەوەی کە نەوعی خوێندنەکە یەک بخرێت لە بەینی زانکۆکانە هەرچەنە ئەمە یعنی من یەکێکم لەو کەسانی بەدڵم نییە من حەزەکەم زانکۆیەک خاسیەتی خۆی جیاواز بێ لە زانکۆیەکی تر بۆی مناڵەکە هەڵی بژێرێ بۆ کام زانکۆی ئەچێ بەڵام بەداخەوە وا نییە زانکۆکانمان تەقریبەن کراوە بە uniform ێک. دکتۆر فەروەردین زۆر سوپاست دەکەم. سپاس سپاس بۆ کاتە. زۆر سوپاست دەکەم. تەماشەڤانên hêja em dizanin piçkê direng e jî lê her dîsan cejna we ya qurbanê pîroz be. ئەم لێرە لە واشنتنن. موسڵمان لێرە لە واشنتن گەلەک زەحفن. لێ ئەڤە نە بەحسی مەیە. دەهاتە گۆتن کو بەری دەه پانزدە 20 ساڵان باژارێن پاریس، لەندەن و بەرلین باژارێن مەزنن bi ژمارە موسڵمانان. لێ نها نەوەسایە. نها مۆسکۆ بوویە باژارێ هەری مەزن bi ژمارە موسڵمانان. نە بەس ئەڤە بەلکو گەلەک جاران کێشە د نێڤبەرا خەلکێ مۆسکۆ و موسڵمانێن پەنابەر دە پەیدا دبن. مە ئەف ڕاپۆرت ژ ور هەیە. Li Moskow niha du milyon musulman dijîn. Ew jî jimara wan li her bajarekî dî yê Ewropî pitir e. Digel destpêka Cejna Qurbanê bi dehan hezaran şemilkê nivêjî li ser cadên Moskow raxistin û nivêja bi komel kir. Par wan nivêj li roja yekê ya befr û barana cejnê kir. Niha kar berdewam e li ser berfirehkirina mizgefta Moskow. Lê ev e êke ji çar mizgeftên bitinê li bajarî hene. Bi rihnî pêtivî bi mizgefte heye. Mizgeft ji her rendekekê re pêtivî ye û herwesa medreseyên olî, xwendingeh, îmam heta xelk bi giyan bo parastina Xwedê amade bin. Li demekê kenîseya Ortodoksên Rûsî 200 avayên ji kenîseyan re li dewr û berê Mosko dirûst dikin. Destûr ji bo avakirina mizgeftan bi zehmet e. Bizavkarên misilmanên Rûsî bawer dikin Kremlin rê li avakirina mizgeftan li Rûsya digirît. They understand the political, the politics of suppression. Ew siyaseta tepeserkirinê têdigehin, tepeserkirina rastewxwe û ew tênagehin eva dê pirsgirêkan ji wan re dirust kin. For themselves much worse than those they are trying to solve now. Şaredarê nû yê Moskow soz dane mizgeftên nû li Moskow nehên vekirin. Wî got, ew misilmanên nivêjan li ser cadên Moskow dikin, piraniya wan ji welatên navenda Asya ne, karkerên demî ne û dê vegerine welatê xwe. Wî gote radyoya Moskow bi tinê 10 ji sedê misilmana xelkê Moskow ne û mizgeftê bo her kesê bivêt ava key ev e tiştekê zêde ye. Şaredarê Moskow li meha borî hat hilbijartin û diyar e ew dizanît ka dengderan çi divêt. Xelkê Slavîk û karkerên li Moskow li dijî xelkê welatên navenda Asya û Qefqazê xwepêşandana dikin. Ew tûrebûn ji ber kuştina xurtekê Slavîkê Rûsî bû bi destê penaberekî ji Azerbaycanê. Lê şareza dibêjin karên tundên dijî penaberan xeter in. Polîsan 2000 penaberên karker girtin. Siyasetvan daxwaz dikin firotina aparmana ji biyaniyan re berbend bikin û şertên giran danin ser dana vîza ji misilmanan li wan welatan berî berebabekî pişkek bûn ji Yekêtiya Sovyetê. Ev xanima ku digel rûxandina Yekêtiya Sovyeta ji Ukraynê hatî Moskow, temeşayê misilmanên bajar diket û ketiye xema paşeroja Moskow. Будет мусульманским. Вот это я боюсь, поверьте вы мне. Я хоть Bajar dê bibe misilman. Ez ditirsim. Bawer bike dê wisa bit. Lê divêt Moskow Slavîk bimîne. Divêt bi rengekî hevsengî hebe. Belê ev pêla penaberan karîgeriyê dikete ser şêweyê jiyana me. Niha diyar e paşeroja Moskow ketiye nêvbera misilmanên nivêjan li nav cadan dikin û kesên dijî wan. Herêz Xendan, Dengê Amerîka. 16 meha 10 roja xwarinê ya cîhanê bû. Em behsê xwarinê dikin gelî temaşevanên hêja rastiyek jî heye. Xwarina saxlem, xwarina rast û dirust gelek pêtivî ye ji bo werara mejiyê mirovan bi taybet zarokan. Li Amerîka xwendingeh xwarina zarokan danekî berdest dikin. Ew xwarin bi bername ye. Lê em niha berê xwe bidin ka çawa cotyar jî qazancê dikin ji wê bernameyê. Çunku çend nêzîk be ku cotyar xwarinê bigehînte yan berhemê xwe bigehînte cihekî nêzîk û ji wan re berdest bike çend qazanc digehe cotyarî jî. Li xwendingeha seretaya Ann Monroe ku dikevite dervey Washington DC paytext demê firavînê ye. Zarok li rêzê rawestane bo xwarina goştê kelandî ku ev goşte ji kêlgeheka deverê bi xwe têt. هەروەها ئەم سێوە جوان و تازانە هی ناوچەی خۆمانە و لە بێستانەکانی ڕاینهات هێناومانە. نزیکی 85 سەدê berhemê sêvên vê xwendingehê ji baxên J.D. Reinhardt tên ku bi tenê 20 kîlometran dikevite dûrî wê. ئەگەر بۆ قوتابخانەکانی بەرین ئەوا بەم قەبارەیە دەیانەوێت. Reinhardt û Prolex du ji çend endamê hevalbendiya bi navê ji kêlgehan berev xwendingehane li Amerîka. ڕۆژانە لە ئەمریکا سێ ملیۆن زارۆک لە خوێندنگەهان خواردنێ دخون. نێزیکی 20 ملیۆنێد وان ژ بنەمالێد هەژار و کێمدەرامەدن کو ب هیڤیا حکومەتێ ڤە نە بۆ دابینکردنا خواردن و ڤەخوارنێ داکو بکارن ب ساخلەمی بالا خوە بدنە سەر خوندەڤانیا خوە. لێ پڕانیا خوندنگەهان خواردنێد نوو چێ ناکن و ب هیڤیا خواردنێد قەڕساندی ڤە نە. ئێمە بەرەو ئەوە هەنگاومان ناوە خۆراکەکان هەر ڕێک لە سنوقەکانەوە بەرەو فڕن دەبەین و پاشان جوان دەیانکوڵێنین و ئامادەیان دەکەین، ئەمەش هەر وەک چۆن پێشینانمان پێشتر کردوویانە. ڕەخنەگر دبێژن خارنێت قەڕساندی و ب دەرمانێت preservative ڕاگرتی ئەگەرێ زێدە بینا ڕێژەیا قەلەویێنە لە ناڤ زاڕۆگێت وەڵات. لێ قانوونێت نوویێت وەڵات بە ئارمانجا دابینکردنا خارنا نوو نە کو دویر بت ژ دەرمانێت هۆرمۆنی و Prolox دبێژە، ئەڤ ڕەنگ خارنە وێ ڕەوشا ساخلەمیا زاڕۆکان باشتر بپارێزە. بۆ گەیشتن بەم ڕێنماییە نوێیانە، ئەوەیە دەبێت خۆمانی بۆ ئامادە بکەین و بەڕاستی کۆنترۆڵی ئەو بەروبوومانە بکەین کە لە سەرچاوەکانمانەوە بۆمان دێن. ئینانا خارنێت نوو ژ کێلگەهێن نێزیک چەرخا ئابووریا دەڤەرێت گێڕینە. هەم زارۆک خارنێت ساخلەم دخون هەم ژی ئابووریا ناڤخوە گەشە دکە. لەوما بەرنامەیا بناڤێ ژ کێلگەهان بەرەڤ خوێندنگەهان پڕ ڤەداییە و ئەوەی ساڵا 1977 کو بتنێ ل شەش ویلایەتان هەبی نها لە هەر پێنجی وەلایەتان هەیە. لێ ئەمریکا لە دۆماندن و بڕێڤەبرنا ڤێ بەرنامێ لە جیهانێ نە سەرۆکە. وەڵاتێ ژ هەمیان سەرکەفتیتر لە دابینکردن و بڕێڤەبرنا ڤێ بەرنامێ برازیلە و هەر ژ خوە سەرۆکێ وەڵات، لویس ئیناسیاس لولا دە سیلڤا، ب ڕەنگەکی ناڤنەتەوەی هاتیە ناسین بۆ پلانا نەهێلانا هەژاری و برسیەتیێ. یەک ژ ستوونێت وێ پلانێ بەرنامە خواردنێ یا خوێندنگەها بوو. لێ لە ساڵا 2009 بە وان دیار بوو کو ئەڤ بەرنامە کو ژ ئالێ دراڤی ڤە گەلەک لە سەر حکوومەتێ ڕادوەستێت، دێشێت هاریکاریێ بکەت پەیوەندی بە ماڵبات جوتیاران ڤەن ژی هەبت. بەرنامەێن خوندنگەهان فەرز دکن کو سێ ژ سەدێ خواردنێ ژ کێلگەهێن ناڤخوە بێت. ئەڤ بەرنامە هندە سەرکەفتیە کو نها برازیل هاریکارییا ژمارەیەکا وەڵاتێن ئەفریقی دکە ئەو ژی ڤان بەرنامەیان دابڕێژن و هەڤکارییا زاڕۆک و جۆتیاران بکن پێکڤە خورت و گەشە بکن. فاتێ سندی، دەنگێ ئەمریکا. تەماشەڤانên hêja bi vê çendê em têne dumahiya vê bernamê lê hûn dikarin careke dî vê bernamê û çendîn babet û bername û hevpeyvînên dî li ser malperên Dengî Amerîka û Dengê Amerîka temaşe bikin. Emaila bernamê kurdconnection at voanews dot com. Facebook Kurd Connection e. Heta careke dî heftiya bê digel bername li hevgihandina Kurdan, stafê bernamê û ji min Dexîlê Şemo silav û rêzên germ. Xuda hafîz.